با مامۆستایەک بێت چیتر با مامۆستا بێژەن بێ. فەرموو مامۆستا چەپڵەیەکی بۆ لێدان. فەرموو مامۆستا بێژەن لێرە دابنیشە. مامۆستا بێژەن لە پشتەوەی من دەستەکان بێنە پێشەوە مامۆستا. جوڵە دەکات، دەزانم زۆر کۆمیدی و پێکەنیناوی دێتە پێش چاوتان. منیش دەستەکانم دەبەمە دواوە، ئەو هەر جوڵەیەک دروست بکە من دەبێ قسەی لەسەر بکەم. پێش هەموو شتێک من پرۆفیسۆرم لە چی؟ پرۆفیسۆر بم لە چی باشە؟ سارە بێجگە لە سارە چیتر هەیە؟ چیتر باشە؟ چیتر شتێکم کۆمپانیایەکم کۆمپانیای چی بێ؟ شتێک برنج باشم، برنج دروست دەکەم، برنج بەرهەم دێنم. زۆر باشە. خێرا پرسیار ئامادەکەن، هەر کەس و پرسیارەکەی ئامادە کرد دەستی بەرز کاتەوە. دەست پێ دەکەین. 1 2 3 پرسیارەکانتان بکەن. فەرموو. واللهی با فکری لێ بکەمەوە. واللهی هەموو نەوعەکمان هەیە، دنک درێژمان هەیە و درێژتریشمان هەیە و دنک خڕیشمان هەیە. زۆر فەرموو. ڕاستیەکەت پێ برێم، یعنی دەزانین کوا ئەمن دەمەوێ هەموو شتەکان بەڕاستی پێ برێم. لەناو کیسەی گەورە گەورەی دەکەین، پاشان کە دەیکەینەوە بە عەلاگە دابەشی دەکەین، کە بە عەلاگە جیامان کردەوە هەمووی تێکەڵی یەک دەکەین. پاشان پەیوەندێکی زۆر باش لەگەڵ کۆمپانیاکان دروست دەکەین و تەلەفۆن دەکەین لۆ ئەوی بفرۆشرێ. فەرموو مامۆستا. کوالیتیەکەیان وەڵاهی زۆر باش نییە، یعنی تقریبا خوا دەزانێ، من نازانم باشە یان خراپە. فەرموو. زیانەکانی برنج یەکەم زیانی نییە، زۆر باشە، زۆر زۆر باشە برنج، لەبەر ئەوەی بە قوتت دەکا، قەڵەوت دەکا، سوست و چاڵاکت دەکا. فەرموو. واڵ نرخ لە خوار بازاڕ هەموو کاتێک، بە تایبەت ئەمە هەر کەسێک کە گران بفرۆشی ئەمە لە چاو ئەو هەرزانتری دەکەینەوە، چونکە دەمانەوێت قازانج بکەین، خەڵک بماناست. بەڵێ مام. ئێستا لە بازاڕی تەبعان، ئێستا بڕۆ بازاڕ، لە بازاڕی دەستت دەکەویتن، بەس لە هەموو جێیەک نا، چونکە زۆر دەگمەنە، زۆر دەفرۆشێ، زوو خەڵاس دەبی. ئەوە ناوی برنجەکەمان وەڵاهی برنجی نازانم چت پێ برم، هەتا ئێستا ناوەکی دیاریکراومان لە بۆ دانەنایە، چونکە هەر لە ناو کیسە دەیفرۆشین، لە ناو عەلاگە ناوەکی دیاریکراومان لە بۆ دانەنایە جارێ. فەرموون پرسیاری تر بکەن، کۆتا پرسیارە. جیاوازیەکان زۆر ئاسانە مامۆستا. برنجی درێژ زۆر باشە، بەس ئەوەی دیکەیان خراپە مامۆستا، باش نییە. ئۆکەی دەستان خۆش، سەپڵێ زۆر باش. دەزانم زۆر بەلاتانەوە چێژبەخش بوو، کۆمیدی بوو، پێکەنیناوی بوو، دڵتان بۆ خۆش بوو. بەڵام ئەمە تەنیا بۆ پێکەنی نییە، دەزانن ئەمە تەنیا بۆ خۆشی نییە. من کە لێرە قسەم دەکرد خۆم پێکەنینم دەهات، خۆم دڵم بەو ڕاهێنانە خۆش بوو. بەس بیر لەوە بکەوە کە لە ناو پۆل کاتێک زمانی جەستەت لەگەڵ قسەت یەک دەگرێتەوە، قوتابیەکانت چەند زانستەکە بە شێوازێک وەردەگرن کە لە بیریان دەمێنێتەوە. سوودی یەکەمیان زوو وەری دەگرن، زانیاریەکان زوو وەردەگرن. سوودی دووەمیان لە بیریان زیاتر دەمێنێتەوە، لە یادگەیان دەمێنێتەوە. دەزانین سوودێکی تریشی هەیە، ئەویش ئەوەیە کە دەتوانن باسی بکەنەوە. ئێستا ئەم ڕاهێنانەوە وۆرکشۆپم پرۆگرامە تەواو بێت، ساڵێکی تر یەک ببینینەوە، دەڵێم چی وۆرکشۆپەکە و چی پرۆگرامەکەت ببیرماوە؟ دەڵێم مامۆستا بێژەن هاتە دواوە، دەستی ئاوا لێ دەکرد، نمونەی لەسەر برنجەکە دەهێناوە. جا هەمووتانەوە دوو سێ نمونە کۆمیدیانتان لەبیر دەمێنێ کە پێی پێکەنیوین. جا زۆر گرنگە ئێمە زمانی جەستە لە ناو پۆلدا لە خزمەتی فێربوونی قوتابیەکان بەکاربێنین.